بەڵەبەرزان تایبەت بە کۆچی دوای بەڕێز جەلال تالەبانی سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان و سەرۆککۆماری پێشووی عێراق کە ئەمڕۆ لە تەمەنی 84 ساڵیدا کۆچی دوایی کرد پێم نێرانی کێنن ئارام جەمال و خالص فکری لە کەرکووک و هەولێر وەرەگرم تایبەت بە کاردانەوەی خێرای کۆچی دوایی بەڕێز جەلال تالەبانی لە کەرکووک و هەولێر زانیاریە گوازێتەوە ئارام سەرەتای ئەمەلای تۆ پێم بڵێ هاوڵاتیانی شاری کەرکووک چیەڵن دەرباری کۆچی دوایی بەڕێز جەلال تالەبانی سڵاو و سڵاو لە بینەرانی ئازیزی کێنێن دیارە هەواڵی ڕاگەیاندن یاخود ڕاگەیاندنی هەواڵی کۆچی دوایی بەڕێز مامجەلال بۆ خەڵکی کەرکووک جۆرێک بوو لە شۆک چونکە مامجەلال جیاواز لە شارەکانی دیکەی کوردستان هەمیشە لە خەمی کەرکووکا بووە هەم بە پرۆژەکانی هەم بەو شۆڕشانەی کە لە ڕابردووە هاوشانی خوالی خۆشبوو کاگنە و شرن مستەفا خاوەنی پرۆژەی گرنگ بوونە بۆ شاری کەرکووک و هەر لە ڕاپەڕینی نەوەتوەکیش ئەوان ئەم شاریان ڕزگار کرد و مامجەلال بۆ کەرکووک خاوەنی ئەو دروشمەیە کە دەڵێ کەرکووک قودسی کوردستانە کە تا ئێستاش بۆ خەڵکی ئەم ناوچانە و خەڵکی کوردستان جێگای بایەخە لە ئێستاە لای قەڵای کەرکووک لە کاتی بڵاوکردبوونەوەی ئەو هەواڵە لێرە کادرانی مەڵبەندی یەکێتی هەروەها هەڵسراوانی بزوتنەوەی گۆرانیش لە مەکۆی کەرکووک هەروە هاوڵاتیانی کەرکووک و نەتەوەکانی دیکەش لە عەرەب و ترکمان لێرەن وەکو ماتەمینی ڕاوەستاون بۆ کۆچی ئەو سەرکردێ ئەگەر هاوکاری کامێرەمانم لەگەڵم بێت من ئەمەوێ ڕای ئەو کەسانە وەرگرم کە ئێستا لە ماتەمینی ئاوەستاون بۆ کۆچی دوایی بەڕێز مامجەلال ئەگەر پێمان بڵێ کۆچی بەڕێز مامجەلال بۆ ئێوە چۆن بوو چی هەستێکتان هەرگیز ناتوانین بە چەند وشەیەک وەسفی بکەین تازە لە ڕێگا بووم بەرەو ئێرە دەهاتم لە کۆلان و شەقامەکان خەڵک کە تووشی یەکتریە بوو سەرخۆشی یەکتریە کرد ئەمە واتای وەگەیەنێ کە پرسەی جەنابی مامجەلال پرسەی هەموو تاشیەکە بەبێ جیاوازی پرسەی کوردە پرسەی تورکمانە عەرەبە ئەمە خێزانەکەمان پێکاتەیەکی تورکمانی عەرەبی کوردیە چەندین تەلەفۆن لە تورکمانەکانەوە بۆ سەرخۆشی بۆ ماڵی ئەمە دەهات بە پچاوی فرمێسک و پڕ لە گریانەوە باس لە گەورەی ئەم کۆستاکەن گەورەی جەنابی مامجەلال لەوەدایە کە کورد بوو لە هەمان کاتدا دۆستی عەرەب بوو کورد بوو دۆستی سنە و شیعە بوو کورد بوو دۆستی پەکە بوو لە هەمان کادا دۆستی تۆشیا بوو دۆستی ئێران و دۆستی ئەمریکا و دۆستی هەموو دنیا بوو بەداخەوە ئەکرێ پێمان بڵێ هەواڵی کۆچی دوایی بەڕێز مامجەلال بۆ تۆ چۆن بوو چی هەستێک بڵای بەڕاستی مەئساتە بڵێم چی ناخۆشیێک جەرگمانی داخ کردیانی ناخمانی هەژان بەتەواوەتی چونکە ئەو ڕابەر بوو ڕابەری ئەم گەلی کوردە بوو بەڕاستی ڕابەر بوو بەڕاستی سەرکردە بوو بەڕاستی سیاسەتمەدار بوو لە هەموو بوارەکانە بڵێم هاوکاری کامێرەمانم بێ ئەکرێ پێمان بڵێ چه هەستێکە دێ بۆ کۆچی جەنابی مام وڵاهی ناتوانم هیچ شتێک بڵێم بەڕاستی مامجەلال کۆسپێکی زۆر گەورە بوو لە ئێستا و سیاسەتی کوردە بەداخەوە ناتوانم هیچ شتێک تەواو بکەم ئەم هاوڵاتی ئێستا لێرە لەبەر دەمێنێ مامجەلال هەستێکی پڕ لە گریانی هەیە نازان چی بڵێ من لێرەوە ئاڵە تالەبانی برای لێرە وایە دوو قسە بی بوتایە لە بەرنامەی لەگەڵ هاوڵاتی دەسەڵاتە یەک داواکار یەکم لێ هەیە بوو ئۆتۆمی وادارم بە مامجەلال شاد بم من لە نەوتی یەک سەردانی مامجەلالم کرد کە لەوتان لە بەکتەب سیاسی بوو خۆ پێشبەرگە ببلێوێ لە عەرەفەش خۆم کردەشێت نیانێش بچمە ژوورەوە وتم بابە من کەمەندام وتیان کوا توێی چۆت کەمەندام نییە من کەمەندام مەقڵم بە مامجەلال شێت دەبم ئێستا شیوانارم لە کاک قوباز و لە کاک بابێڵ لە دادەهێرەوە ئەگەر بە مردنیش بێ بێنن ماچە جی بکەم
دست خوش به اگر او هستی هاولات یعنی شاری کرکوک با کوچی دوای ممجلال و هاولات یعنی کرکوک الان اما دومین کوست یعنی بله دوای کوستی برس که اگر نوشان مصطفی رخری گشتی بزود نوی گران که هاو خباتو هاو خباتی برس ممجلال و است اما دومین کوست یعنی که با کوستی ممجلالش ابت دو کوستی گوره زور باشا و فراغه چی گوره لگارپانی سیاسی و کمالاتی کردستان در زور باشا ارم سپاس با زنیاری کند برزان هر تایبت با کوچی دوائی بر اسم ممجلال در چه مشاری هولیر خالص فکری پیم نری کنن زنیاری گوازت و خالصم که تو باش پیم بله استاتو لکوی او خلکی که لپشتی تو کوبونت و گزارشت لا بچه جور گزارشت لا کوچی دوائی ممجلال کن سلام داد تو لبینرانی که نه بالای دوای رایگان دنی هواالی کوچی دوای برز هوا ممزلان دیارش ماری کی زوری هاولاتیانی شاری هولی رو بر پس بالا و حزبی حکمی کانی امشاره استال بردم مکتب سیاسی که تین اجتماعی کردستان کوبونه تو سبارت بوی که هاو خمی خویان یا هاو سازی خویان بو کوچی دوای برز ممزلان در ببرن و استاو که بینین جماری کی زوری هاولاتیانی شاری هولی لیره کوبونه تو لیره مراسمی برواتی که لبردم وینی برز هوا ممزلان نزیکی یا خود بلین 84 مم داگیر ساوا که امو مانا گزارش تکن لتمنی برز هفاد مامزلال بله استا اما چنی لای چن هاولاتیک بزانین چه هستی کن هی امرو و پیامی اوان بو سرزم هاولاتیانی هریم کردستانی لان سیاسی کن چیان بله تو که دوی اوی هوالی کوچی دوایی هفاد مامزلال بیست چه هستی کتب بله استا ده تو پیام چه بو هاولاتیانی هریم کردستانو سرزم لان سیاسی کن پیامی من اولاً با خیراتنی تلویزیونی که اینه اندکم هشتان ایما خومن برز نشیروان من لبیر نسوی توا مردنی برز مامزلالشی آت سره ایشالا رویان شاد دوی مال آوالا هر دو سر کرده که کرد پرسو سر خوش خوم آراسته کسکاری برز مامزلال دکم پرسو سر خوش خوم آراسته چوار پارسه کردستان دکم ممو کردشی با شرف یوادارم مردنی مانزلال ببته هوینی آشتی و سرکوتنی کردستان ببته هوینک خیانت نمینه ایدین نامان دست که گره که مام خیانتی لی نکره من وکو برا شهید اک دوباره لدلی من راستی اگر دو برای کم لدست داما بروانا کمان دی حوالی کوچی بر رزمام رعی شاد بی بر رزمام سرکوتن با کرد و کردستان ایشالله سرکوتوش دبین پشتیوان بخوا ایشالله سرکوتوش دبین سپس اتین لای حولاتی که تر بزانین اوان با چی امرو لیره کوبونه دوا و پیامی ایوه چیه با سر جمله یعنی سیاسی کن و حولاتیانی حریمی براستی روزی چی نخوش بو چن لما بری کگنو شیروان عمری خواه کرد خواله خوش بیدن برو هر وحا برز مامزرال پرس شعری کمی با بنمالی چیتی با برز مامزرال و جنابی مامزرال اوات سن سال کرمان تاوروان خدا بو اینار دین مامی طالبان لپر را پر ریوه کو شیری مست کل کلستانی گرتو بس هوادار ما سر که دانش توزک فکر کنه و بکو مامزلال یک تبعی و یک رزی بله سپاس اوی که گوی بیستی بون او پیامی او حالات یعنی که لشاری هولی امرول بردم مکتبی سیاسی که دین اجتماعی کردستان ها کبونه تو بله. و بمبستی در برینی ها و خمی خوی بله زور سپاس خالص فکری پیام نری کنن لحول رو ارم جمال پیام نری کنن لکرکوکا و با گهندنی گزارشتی حولاتیان با کوچی دوائی برس ممجلال